نیشتیمانە بەڕاستی ئەم نیشتیمانە زۆر خەباتی بۆ کراوە ئەم نیشتیمانە قوربانی زۆری تیا دراوە. لەوێ مامە گیان چۆنی؟ سڵاو لە بەڕێزتان بەخێر بێن ناخۆ سەر چاوم تونەتە تابی. ئەی تەبعەن خۆشە وەڵا ساڵانە دێین بۆ ئێرە خۆشە مەتقێکی ئەرە وەڵا ئەغڵەب ساڵەکان دێین بۆ ئێرە. باشە ئەمساڵ زۆر زۆر بوژاوەتەوە ئەم ساڵ لە ساڵانی تر زۆر زۆر خۆشتر و بوژاوەترە ماشەڵا ئەوە بینیوە لە پشتمانەوە چۆن هەزار ماشاءاللە ئەوە سروشتی جوانی کوردستانە ئەوە سروشتی جوانی کوردستانە باشە نیشتیمانە بەڕاستی ئەم نیشتیمانە زۆر خەباتی بۆ کراوە ئەم نیشتیمانە قوربانی زۆری تیا دراوە الحمدلله پاراستنیشی لەسەر شان ئێمەیە وایە بێگومان وایە باشە پێم بڵێ بەس تابینت حەز لێ یا سەیرانگاکانی هەموو سەیرانگاکانی کوردستان هەمووی. بەڵێ هەموو سەیرانگاکانی کوردستان. لەوەتی بەهارە چویتە شوێنی تر یا یەکەم جارە؟ بەهار بێ بۆ چۆ؟ بۆ سەیرانگاکانی تر ڕۆشتی لەو ئەم بەهارە؟ بۆ یەکەمین جارە هاتمتە بۆ دوای باران. بەڵێ دوای باران ئەرە وەڵا بۆ یەکەمین جارە. لەگەڵ کێ هاتوون؟ وەڵا لەگەڵ خێزان و مناڵەکانم لەگەڵ ماڵی خێزانی پورزام هاتوینە بۆ ئێرە. لە کوێوە هاتوون؟ لە سلێمانیەوە. خۆتان خەڵکی کوێن؟ خۆمان لە ئەسڵا کەرکوکین. کەرکوکی. بەڵێ. سەر سەر و سەر چاو. سەر چاو. باشە چیتان حازر کرد؟ وەڵا ئەوەی ڕاستی بێ. کاردێڵی سێیە یەکسەر کورد دەڵێ چیتان حازر ئارە وەڵا خۆی تر خۆزاری یافتەکە حەیاتەکەیە. حەیاتەکە. ئارە وەڵا. بەلای تۆوە حەیاتە؟ ئەی تەبعەن ئای چۆن. ئەوە چۆنە؟ وەڵڵاهی تە زۆر کەس هەڵێ پیاو ڕقی لە یاپراخە بەڵام من بە پێچەوانەیە بوو حەزت لێیەتی ئارە وەڵا پێچەوان حەزم لێ زۆر خوانێکی خۆشە ئەو خزمەتان ڕایەکی جیاوازیە بوو وەڵا تەبعەن ئاخ خۆی شتێکی لەسەرە چی ئەو شتە تۆ پێ بڵێ هەریاز پیاوێک حەزی لە یاپراخی بێ وەلەش نەکەی ترسێ وایە جا وەڵایی واوێت لەوێ واش بۆ تۆ وایە لەوێ وات بوو بەخوا لەوەیە باوەڕ بەخوا دانیشی پیانانیت و ئەڵێی دیش لەوەیە و حەزت لە چ خواردنێکە خۆت خواردن چ خواردنێ زۆر خۆشە وەڵی خواردن خواردن ماسی لەمێ خۆشترە ماسی ماسی ئەی خێزان چ خواردنێکی خۆشە کامی زۆر یاپراخ یاودواتی دۆزم یا وەڵڵاهی وایەتی یاپراخی وایەتی هەر ئاوە دوو دەست سڵی یەک دەچک سڵقی دەست کەوی تۆ لێ دەست کەوە ڕەب ئەی پێچێتەوە تۆش حەز زۆر سەریع شارەوە لە سڵق حەز لە سڵق یا گەڵامێ نا سڵق سڵق مەڵێ ئەرەوە پیاوی کەرکوکی بە عام حەزیان لە پیاوی سڵق سڵقەوە خۆرە هەر کەرکوکی مەشهورە بە سڵقەوە خۆری ئەوە بۆچی وەڵڵاهی هەرواڵێ ناڵا باشە هیچ خواردنێک هەیە کە بڵێ هیچ کات نایخۆم شتێک نییە لە دنیا لەبەر دەن پێ منی بەر خۆم نەرمتر بێ هەرە سوێن بەخوا چونکە من برسێتیم زۆر بینیوە زۆر زیاد لە پێویست باشە آ، چ لە پێشمەگایەتی چ لە زۆر نەبینیوە خاستن لە ئەنفالەکە و دوای ئەنفالەکەیە باشە قەناعەتە هەبێ مانگی چواری هەشتا ئەم کاتان نەبوو کە ئەنفالی سێ کرا لە مەنتقەی لای قەراخ و مەنتقەی لایەوە نا یانی ئەگە هەندێک شت بۆ باسم دەوێ باوەڕ نەکەی ئەوەنە برسێتیمان بینی ئێستا هیچ خواردنێک هیچ نییە بڵێ وەڵا ڕقم لێ بێ لەبەر نەردوێ خۆ لەبەر نەردوێ خۆ ئەرە وەڵا باشە پێم بڵێ ئەمە ئێستا یەکەم گەشتانە ئەوانی تر داتان یەکەم گەشت. وەڵای ئیتر با پێوە بڵێم هەر کە ئیتر پێگەین. مەوسمی هات خوا عالیمە ئیتر ئاوا وردە و داوا ڕوین هەتا گەینە حدود هەتا چینە ئێران بە ئێرانیش دەڕۆین بەڵام ئێستا ئێرانیش ئارە وەڵا چەندان سەفەرمان کردوە خێزانی چوینە بۆ ئێران سەدایم چوینە بۆ ڕامسەر چوینکە بۆ لاهیجان چونکە بۆ منقەی شیمال تاران ڕۆشتینە ڕۆین بە خێزانی حەزم لە ئاوە گەشت و سەیران حەز و زۆر. گەڕان و گەشت زۆر خۆشە وەڵا خۆی سوننەتیشە یعنی گەڕان سوننەتە سیرو فی الارض کەمە ئەلە بە عەرزا بگەڕێ خوا فەرمی بە عەرزا بگەڕێ گەورەی خۆی تاقی کات و سێری کە بزانن چی هەیە ئەم سروشتە جوانە و نانێن دەگەڕی بەخوا لە ماڵەوە چی ئەکەی جا سروشتی جوانیشمان هەیە گوناح نییە ئەو شوێنانە نەبینی چوینە بۆ قەندیل بەخوا لەگەڵ خێزانە چوینە بۆ قەندیل چوار پێنج سیارە بووینە سێ شەو سێ ڕۆژ لە قەندیل ماینەتەوە دۆڵی شەیدانەوە بەڵێ لە کوچینە بۆ سوورە دێ بۆ کنە کۆترەوە مەتخەی لای قەندیل وەڵا برادرانی پەکەکە سێ ڕۆژ و سێ شەو ماینەتەوە لێ بەڵێ وەڵا یاخوا لەشتان ساغ بێ و هەر لە خۆشی و لە سەیران و لە گەڕانا بن بە تەندروستی باشەوە زۆر ئیشەڵڵا سپاس ئێوەش هەر ئەکەم. سەلامەت بی زۆر یاخوا سپاس.